کاکاروان لەم شەوانە دانیشتانەدا یاڵە کاکە یاڵە بڕە مۆسە لێرەوە پێشکەشی یەکەم بەم میوانانەی هەولێر کاکە سەرکەوت و کاکە سەدۆ ئەو دوو ئازف ئۆرگە ئەو دوو ئازف ئۆرگە ئەو دوو ئازف ئۆرگە کام دوو عازف وەرگە لە خۆتەوە کام دوو عازف وەرگە لە خۆتەوە سەرگەردان بەڕێز و خۆشەویستان ئازیزان هیوادارم بەدڵیەوەی بەڕێز و خۆشەویستی ببێت ئەم گۆرانیە گۆرانێک بوو لە گۆرانەکانی هونەرمەندی ببورن شیان کار لە کامە لە خۆتەوە مۆزیک ژەنان کاکە چی بڵم زان مامۆستا حەمیدی خۆشەویست و کاکە پوچیمەنی بە باڵەبان و کاکە ئالان ڕەفیق بە زەرب ناسراو بە ئالانی هەر زەڕم قابلە زاید بیت کە مامۆستا حەمید تەشەکر یاڵە کاکە ڕێز مامۆستا حەمید بە کەمان و کاکە پوچیمەنی بە باڵەبان و کاکە ئالان ڕەفیق یاڵە کاکە یاڵە براکەم یاڵە هیچ بە کەمان و کاکە پوچیمەنی بە باڵەبان و بەچ پێکەن کاکە ئێوە خۆتان پێکەنە من جۆم لێیە باوەڕانە ڕۆ کاکە زویر بوو بەتاڵن خوا لێم گەڕێ با تاوان نمێنێ ئالان لە ترسا خۆی ڕق کردووە کاکە ڕووکەمەوە دیابراکەم هەڵێن لە تو شجاعەتێ بێ بوو هاوسە ماڵ ئاوایکردن لە ئێوەی ئازیز ناخۆشە چی لە خۆتەوە چی کە لە خۆتۆ چی بوو یاڵە کاکە ببوورە یاڵە کاکە حازرن پێشەکی دەستخۆشی لە ستافی بەرنامە و جەناب و ساڵ تا ساڵە پێشەکی بۆیە پێشەکی بخۆ تازە لە کاک سامانە ڕاستەکەی نەموو دەستخۆشی پێشەکی لە کاک سامانە دەستخۆشی ئەو پێشەکی خوا بەڕاستە کاکە ببوورەوە لە بری وڵات وان زاویتمە دەستخۆشی هەڵا کاکە حازر بن سامانێ مەلە حەزەکان تابانی لێرە خاڵی من دەستی پێ کردەوە یاڵا کاکە خورە خۆ کفرم نەکرد سێ دوو یەک دوو یەک کیو بە زاتی خوا باز گەرەی پێشین بە قسەم کرد دوو یەک کیو دەستی شکاوم مۆبایلەکە دانەگرستاوە تەسویریکەمەوە بوورە کاکە جەڵ سامان بێ مۆلای بەڕێزت وەڵا قوڕمان من دەستخۆشی لە ستافی چێتی دەبەسا کاکەوە لەو بەرەو پێشێ لەو بەرەو شێ بوو پێکەنی لەو بەرەو شێ بوو پێکەنی وەڵای کاکە وی خۆت دەی کاکە دەنگی خۆش کاکە وەلی دەستان خۆش بێ کاکە وەلی کاکە حەمید کاکە غەفوور تەشەکر چی ڕازای لە بازاڕم ناڵە بەس پێ بکەنە ناینەوە بۆ بەرنامە یاڵە کاکە ئامادەم نانا پێ بکەنە احتیاطیە دەی وەلی تۆ پێکەنی شیرواژیان زیاتر